قاعدەیەکمان هەیە لە خوێندنی ذیکرەکانی بەیانیان و ئێوارانە، کە ئەویش بریتە لەوەی کە هەر کەسێ قورس بوو لەسەری هەمووی بخوێنێ، نەک تەماڵی بکە، قورس بوو لەسەری هەمووی بخوێنێ، ئەگەر هەندێکی بخوێنێ ئەجزەئه، ئەوە بە خوێنەری ذیکرەکانی بەیانیان دانرێ. حتی ابن ڕەجەبی حەنبەلی ئەفەرمێ ئەگەر هەر هیچ هیچی نەخوێن لە ذیکرەکانی بەیانیان و ئێواران، با هەوڵ بدە ئەفضەلەکەیان بخوێنێ کە بریتیە لە ئاەت الکرسی و سێقولەکە سێ جار سێ جار. فەرمێ ئەگەر هەر هیچ هیچی نەخوێن با هەوڵ بە ئەمە بخوێنێ. ئەو وەختە ئەم کەسە لە بەیانیان و ئێوارانە بە غافل نانووسرێ، بێ ئاگا لە ذیکر. باشە، بۆیە هەر چۆنێکت کردووە ئەگەر هیچ هیچی پێ نەخوێنراوە لە ذیکرەکانی بەیانیان و ئێواران، ئاەت الکرسی و سێقولەکە بخوێنە. لە نوێژی عەسر سەلامت دایەوە بیخوێنەوە ئێوارانە، چونکە مەسا لە دوای عەسرەوە دەسەکا بەهاتن، تۆ توانی بیخوێنی، ناڵە ذیکری لەیل لە دوای مەغریبەوە بیخوێنە، لە دوای عەسرەوە، لە دوای مەغریبەوە لەیلیە، شەفەقی ئەحمەڕ نامێنێ و عیشا دێ، شەو دێ. باشە، جنح اللەیل دێ، هاتنی شەو. تۆ بێ لە هاتنی ئێوارە بیخوێنی هەتا ئێوارە خۆی. و سەباحیش وەکو باسمان کرد بریتە لە طلوع فجر صادق و ئەمێنێتەوە هەتاوەکو ضحا، چونکە کە بوو بە ضحا صباح نامێنێ، ضحا هاتووەتە پێشەوە، چەشتنگاوە. بۆیە تا ئەو کاتە بیخوێنی. باشە، چەند هەندێک لە زانایانە فەرموون لە دوای ضحاشەوە توانی بیخوێنی، هەندێکیان ڕێن ئەگەر دەستی پێکرد بوو ڕێگر هەبوو لە خوێندنی ئەتوانێت دواتر تەواوی کات تا بانگی نیوەڕۆژ، بەڵام ئەوەی تەواو و دروستە پێکانی سنەتە نەگاتە ضحا تەواو کردبێت. سا ڕوونە قاعدەکە کە ئەگەر هەموویە پێ نەخوێنرا ئەساسیەکانی هەر بخوێنە جێگایت بۆ گرێتەوە. ئەساسیەکانی چی بوو؟ ئەوە ذیکرە قورئانیەکان لە هەموو ذیکرەکانی تر گەورەترن. ئاەت الکرسی و سێ قولەکە بوو کەوانە ذیکرە قورئانیەکانن و لەویا کە ئەخوێنرێن ئەتوانی نیەتی قورئان خوێندنیشی لێ بێنی و نیەتی ذیکریشی لێ بێنی، بەڵام ئەگەر لە حاڵەتی جەنابەتا بی لەسەر ڕای شافعی ڕەحمەتی ئەڵڵای لێ بێ بەس ئەتوانی نیەتی ذیکری لێ بێنی نەک نیەتی قورئان خوێندن.